با بینە با باسی ماکرۆن کەن، ئەویش بۆتە وێردی سەر زمانمان، زۆر باسی کرێت. ماکرۆن کابرایەکە هیچ پێگەیەکی کۆمەڵایەتی و سیاسی نەبووە لە نێو فەڕەنسایە، بەڵام مۆزەفی یەکێک لە بانکە بەهێزەکانی جیهانە. بۆیە ئەم کۆمپانیایە بە پێویستی زانی کەسێک بکاتە بە سەرۆک، یعنی هەر وەکو پیاوەتێکە بڕوەرە حەز دەبی بە سەرۆک وەردەتکەمە سەرۆک، هەر کردی بە سەرۆکی ئەمە فەڕەنسا و تەواو بڕایە. پێشترێ لە یەکێک لە بانکەکان مۆزەف بووە. بڕۆ بە دوای ژیاننامەی دا بگەڕێ، بڕۆ تا خەباتی چی هەبووە، تا خۆ لێو چ حیزبەکە کاری کردووە، تا خۆ چی بۆ نیشتمانەکەی کردووە، هیچ، تەنها مۆزەف بوو. مۆزەف یەکێ لە بانکە، یعنی بانک ئەوەندە دەسەڵاتی هەیە، تۆ بڕۆ، تۆ لاکسۆ، تۆ وەرە، تۆ بڕۆ، تۆ حەز لە بازارە ژنێک بکەینە وەزیر، ئەوجار پیاوێک بکەینە، ئەوجار ڕەش پێستێک، سپی پێستێک، ئەوجار کورتە باڵێک، ئەوجارە قەڵەوێک، ئەوجارە درێژێک، کورتێک، بە کەیفی خۆی چی حەزی لێ بێت. ئەو بەخوای وەکو بەردگەلەکەیە لەسەر شەتڕەنجەکەیە، تۆ بڕۆ تۆ وەرە، هەموو بەدەستەوە، ئینقلاب بەدەستە ئەوە، سەرکردە بەدەستەوە، هەر هەمووی. بۆیشە ئینسانی هیچ و پوچ نەبێ ناکا بە سەرکردەش، بۆی کە فایلەکەی تەواو پیس بێ لە بەدڕەوشتیە. زۆربەی زۆری وەزیرەکان بڕۆ فایلی بەدڕەوشتیان هەیە. وە سەیری ترامپ بکە، فایلی بەدڕەوشتی هەیە. بۆ سەیری کلینتۆن بکە، ئێستا لەوانەیە ئەو گەنجانێک ئێستا کە پێگەیشتونە، لەوانەیە ئەو سیارەی کە بڵێن سیارەی ئەو سکرتێرەکەی ناوی چ بوو، ئەوەی کلینتۆنە کە تەعەدای لێ کرد، کەسە سیارە لە کوردستان بە ناوی ئەو کراوە، لەو دەمی نایەتە سەرم چێ ناوەکەی لەبەرە، ناوی ئەو سکرتێرێک کە کلینتۆن تەعەدای لێ کرد ساڵی نۆتەکانە، کە سیارێک بە ناوی کوردستان لە کوردستان هەیە بە ناوی ئەو کراوە. والحاصل لەو دەمێ نازانم ناوەکەم لەبیر چووە، کەسێک نەینووسیوە، مۆنیکا، مۆنیکا، سیارەی مۆنیکا. مۆنیکا سکرتێرێکی کلینتۆن بوو، تەعەدای لێ کرد. باشە وەزیری ناوخۆی ئێستای فەڕەنسا بە هەمان شێوە بینی تەعەدای لە لەشفرۆشێک کردووە. یعنی زۆر زۆر هەر زۆر زۆر ئێستا بێت و باسی ئەوانە بکەین، ئینشاءڵڵا کە لە بەرنامەشدا ڕۆژێ باسیان بکەم، بۆی کە ئەمە عەلمانەکان ئەوەندە بە چاومان دانەدەم بڵێ وەڵا فلانکە سوڵتان وای کرد و فلانکە سوڵتان کرد. باشە من لەو سەردەمە ئەژین، ئەوەی تۆ قسەیە بەس ئێمە بەڵگەیە، بەڵگەی زیندووی ئەو سەردەمەیە. هەرچی تۆ شانازی پێواکەی بڕۆ فایلی بەدڕەوشتی هەیە، تەعەدای لە لەشفرۆش کردووە، تەعەدای لە مۆزەف کردووە، تەعەدای لە سکرتێرەکەی خۆی کردووە، تەعەدایان لە کچی خۆیان کردووە. خۆشەویستان نەشتێ وەڵڵا ئیسان شەرمەکە بێتە سەر زمانی، بەڵام ئەمە واقعیەتە هەرچی هەیە. بۆیشە بینی ئەوانەی خۆشمان بینی چەندەها لە وڵاتەکانی خۆمان ئەبینی فلیمی بەدڕەوشیان بڵاو بۆتەوە، بە ڕوتوقوتی ڕسمیان بڵاو بۆتەوە، شتی زۆر زۆر پیسیان لێ بڵاو بۆتەوە. بۆ؟ چونکە یەک ڕێچکەنە. ئاگادار بە، ئینسانی خراپ نەبێت نایەتە سەر حکوم. چونکە بۆ ئەم حەدیسە کە فەرمێتن کە ئینسانی ڕوەی بیضە دێتە سەر حکوم، قسە ئاکا لەسەر کوتان ڕووی بێتە چێ یا ڕسول، کەسێکی سافیه سەفیه کە هیچ و پوچە، هیچ پێگەیەکی نە کەسایەتی نە کۆمەڵایەتی نە خێزان هیچی نییە، و ئەمری عامش کەوتە دەستێ، یعنی هەموو شتی بڕیاری گشتی کەوتۆتە دەست ئەو. ئەمڕۆ کەش وای نە بەڕاستی. بەڵام داخەکەم کە ئێمەی پاک بۆ لاسای ئەوان بکەینەوە، بۆ هەر نەگاکە ئەو کەسانە لێ هۆشیار بکەینەوە، بڵێ کاکە جان، ئەمەیە فایلەکانیان، ئەمەیە کردارەکانیان، و ئەمەیە بە قەرزدارکردنی وڵات و فرۆشتنی دام و دەستگایەکان و بڵاوکردنی فسق و فەسادی لە جیهاندا. و ئێمەش ئاگاشمان لە خۆمان نییە، وڵاتمان هەموو فرۆشراوە. تحداکەم یەک سەرکردی ئەڵمانیا شەبێتن پارەی لە گاوزلمان وەرنەگرت بێت کە سەرۆکی قومارخانەکانی ئەڵمانیایە، هەر هەمووی وەریان گرتووە. ئەبێ هیچ کاندیدێک نییە نە لە ئەمریکا نە ئەڵمانیا نە لە ئەوروپا نە لە وڵاتەکانی خۆمانە کە بە ڕاستەخۆ یان بە ناڕاستەخۆ کار لەگەڵ کۆمپانیا و بانکەکان نەکەن و کلیلی دەستی ئەوان نەبن و وڵاتیش قەرزدار نەکەن بۆ ژێر دەستی ئەوانە، هەر هەمووی قەرزداری دەستی ئەوانەیە. ئەمانە کۆمەڵێک بەڵگەنە کە بەڕاستی شتەکان یەکجار زۆرن، بەس ئەوە 45 دقیقەیە قسانەکەین، لەوانەیە کاتم زۆر لێگرتبن. بەرحاڵ هیوادارم ئەم بەرچاو ڕوونیەک بێ بۆ بەڕێزتان بەر لەوەی کە لە قیامەتە بڵێن تالله إن كنا لفي ضلال مبين. بەڕاستی ئێمە زۆر گومڕا و سەر لێ شێواو بووین. و بۆیشە خوای گەورە تبارك وتعالى یعنی ئەفەرمی وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون، زۆربەتان باوەڕ ناهێنن ئیلا شرک ئەنجام بدەن، ئیلا شرک ئەنجام بدەن. یعنی زۆربەمان ئەڵێن باوەڕدارین، بەڵام لەگەڵ باوەڕکەی خۆمانە شرکمان تێدای، ئاگاشمان لە خۆ نییە کە وەلا و بەڕامە نازانین بۆ چێیە. لە کاتێکدا وا ئەزانین کە ئەمە سەرکردەی وڵاتە، هەندێک شەڕی کەنەسە ئەمە کە وەلی ئەمر بێ، چڵێ نا سەرکردەیە. لە کاتێکا هەرچی تۆ شانازی پێواکەیت و تۆ وا ئەزانی کە ئەمە باڵا دەستە، باش بزان لە چاو کۆمپانیا و بانکەکانە نە. ئەتوانێ بەرەنگاریان بێتەوە، نە ئەتوانێت لە مەسڵەحەتی ئەوان ئیش نەکات و نە ئەشتوانێ وڵات پڕ نەکات لە کۆمپانیاکانی ئەوەنە جە کۆمپانیاکانی مەشروبات بێت، کۆمپانیاکانی داو دەرمان بێت، کۆمپانیاکانی قومارخانەکان بێت، کۆمپانیای بەدڕەوشتی بێت، هەرچی کۆمپانیای خواردن و خۆراکە هەرچی هەیە ئەبێ هەر هەموو بداتە دەست ئەوان و ئەوش ببن بە شاگردی شاگردەکانیان معاشەشیان بۆ ببڕنەوە یاخود بیانکەن بە مدیری یەکێک لە کۆمپانیایانە کە لە وڵاتە وڵات هەڵئەسوڕێن بازاڕ قۆرخەکەن و منداڵی لە دایک نەبووش تووشی قەرزێکی زۆرەکەن و هەرچی سەرکردەش دێتە وڵاتەکەیە بە هەڵبژاردن بین القوسین على اساس سەرکردەیەکی دیموکرات خوازی هەڵبژاردووە کە دەسەڵاتدارە لە کاتێک کاتێتە سەر وڵاتەکەی بینی وڵاتەکەی دەفتەرێکی قەرزی لەسەرە کە ئەبێت کار بکات بۆ دانەوەی ئەو قەرزەی ئەگەر نەشی کرد ئەوە هەر لە ناو UN ە لە چاخانە قەرزدارەکانە ڕووی ڕەشەکەن و حەساری ئەخەنە سەری و هەرچی کۆمپانیایە لەسەری وشکەکە با بڵێن حەساری خاتە سەر و و تەنگە نەفەسێکن قورجی ئەگرن وەکو ئەوەی عێراق و وەکو ئەوەی فەنزوێلا وەکو ئەوەی ئێران و ئێستا وەکو کۆریای باکوور ئەوانە لەسەری قەرزەکە لەسەری توند دەکەن ئەبێ ئەبێ منداڵ ئەزە خەڵکە یان ڕابپەڕێ یان لە برسان بمرن یان ئەوەتا بە برایەکەی خۆی ئینقلابی بەسەردا کەن و لایە بن ئەو جارە کەسانی دێنە سەر حوکم وەکو ئەوانی تۆری خۆس و زۆلدۆس و ڕۆڵدۆس و سەرۆکی پەنەما و ئیکوادۆر و سلڤادۆر و ئەوانە سەرۆکی چیلیوانە سەدام حوسێن و ئەوان هەر کامیان کە کوژران کەسانی دێنە سەر حوکم کە ئەبێت لە بەرژەوەندی کۆمپانیا و بانکان ئیش بکاتن ئەوە بەشێکی کەمی ئەو کۆمپانیانەی کە ناوم هێناون ئەگەر نا زۆر لەوە زیاترن کە پێشیان عەیبە پێیان بڵێ سەرۆک، پێیان بڵێ مەلیک، پێیان بڵێ وەلی ئەمر، چونکە زۆر خۆیان بە گەورەتر زانن لەوانەی کە ئێمە لەسەر شاشەکانە سەیریان ئەکەین ئای تا خۆ چێ دەرچووە چێ دەرنەچووە. باشە بەڕێزەکانم، بۆیە بەڕاستی پێویستە چاو بە چاو کراوەتی بژین، چونکە ئێمە قیامەتێکمان لە پێشە، قەبرێکمان لە پێشە، ئەبێ کاری بۆ بکەین، لامان کاتدا لە دنیادا بڵێین ئێمە بەڕاستی ئاگادار نەبووین، بەڵام بۆی کە بە ولا تموتن الا وانتم مسلمون لە کاتێکا بمرین کە بە تەواوی تەسلیمی فەرمانەکانی پەروەردگار بووبین و ئەوەی کە بزانین کە فسق و فەساد لە وڵاتە بڵاو بکاتەوە حاشای لێ بکەین و و تەبەڕای لێ بکەین و بزانین دۆستایەتی خۆشەویستی بۆ کوێ دەرئەبڕین بۆی نە بە کوێری بژین و نە بە کوێریش حەشر بکەین لە ڕۆژی قیامەتە بإذن الله.